لە بڕگەی گردۆ ناسیان پارشێوە هاوکارە مەژیچەتۆ باسیان بابەتانە دەکات ئەگەر لە ناکاو مانگ ونببێت چی بەسەر زەوی دادێت و بۆشایی ئاسمان پڕبووە لە زبڵ و خاشاکی کانزایی مەترسیدار لە ناوچەی ستوونەکانی خەڵق بەناوی خوای گەورۆ مهرەبان سڵاوتانە بێ ئازیزان زۆر خۆشحاڵم لە بڕگەیەکی دیکەی گردۆ ناسی بە ئێوەی ئازیز شاد دەمەوە من ئەژیچەتۆم ئەگەر لە ناکاو مانگ ونببێت چی بەسەر زەوی دادێت بەڕێزان ئەگەر سەیری گەردوون بکەین سەیری گالاکسی خۆمان بکەین سەیری سیستەمی خۆر بکەین تەماشا دەکەین خوای گەورە کە دروستی کردوون هەمووی بە میزانە هەمووی بە ڕێکوپێچیە ئەو تەواوکەری ئەوی دیکەیە بەڵام ئەگەر لە پڕێکەوە نەوەک قۆناغ بە قۆناغ کاتی درێژ بخایەنێ بەڵکو لە پڕێکەوە ئەگەر شتێک ڕووبدات کەموکوڕێک ڕووبدات ئەوە باوەڕ بکەن ئەو گەردوونە مەزنە لە ماوەی کەمتر لە چرکەیەک هەمووی دادەڕمێ و هەمووی تێک و پێک دەچێت لێرەدا نمونەیەک دەهێنینەوە نمونەیەکی نزیک لەسەر خۆمان باشە ئەگەر هاتوو لە پڕێکەوە مانگ دوورکەوێتەوە لە زەوی لە ئاسماندا نەمێنێت ئاخۆ چی بەسەر زەوی دادێت زۆر گۆڕانکاری هەیە بەڵام گرنگترینیان کە ئەوانەی ڕوودەدات ئەمانەی خوارەون یەکەم شت کە ڕوودەدات زەوی دەکەوێتە ژێر شاڵاوی ڕاستەوخۆی بەرکەوتنی بەردەنەیزەکەکان کە بێژومارن چونکە کاتێک کە سەیری ڕووی مانگ دەکەیت لە ڕێگەی تلسکۆبێکەوە یان دووربینێکەوە یان لە ڕێگەی ئەو وێنانەی کە بڵاو دەکرێنەوە دەبینی ڕووی مانگ وەکو پێشترش ئاماژەمان پێداوە پڕا و پڕا لە چاڵی بەرکەوتنی نەیزەکی گەورە و بچووک کە بێگومان بێبوونی مانگ وەک لەو دیمەنە دیارە لە ڕێگەی ڕێکخراوی فەلەکناسی کوردستانەوە وەرگیراوە تەماشا دەکەین ئەگەر هاتوو مانگ نەبووایە هەرچی ئەو بەردانی دەبینی بەسەر ڕووی مانگ کەوتووە هەر هەمووی بەرەو زەوی دەهاتن هەندێ لەو بەردانە قەبارەیان زۆر گەورەی ڕەنگە کارەساتی زۆر گەورەیان لەسەر زەوی دروست کردووە چونکە هەندێ چاڵ لەسەر ڕووی مانگ هەیە تیرەیان 300 کیلۆمەتر ئاخۆ دەبێت ئەو بەردەی خۆی بەو ناوچەدا دابێت چەند گەورە بووبێت دووەم شت کە ڕوودەدات بەسەر زەوی ئەگەر هاتوو مانگ لە پڕێکەوە دوورکەوێتەوە دیاردەی هەڵکشان و داکشانی ئاوی دەریا و زەریاکانە کە نامێنێ بەنەمانی دیاردەی هەڵکشان و داکشانی ئاوی دەریا و زەریاکان کاردانەوەی وێرانکارە دەبێت لەسەر سیستەمی خۆراکی جۆرەها جیاندار و زیندەوەری دەریایی کە بەهۆی دیاردەی هەڵکشان و داکشان تەمان بێگومان ئازیزان هەڵکشان و داکشان بەهۆی هێزی چێشکردنی مانگ لەلایەک و خۆر لەلایەکەوە دروست دەبێت ئەو دیاردانە وا دەکەن کە پارێزگاری بکەن لە ڕێڕە و جۆر و بڕ و دابەشبوونی خۆراکی نێو ئاو وە لە دەرەنجامدا ئەگەر ئەو شتە ڕووبدات بێگومان لە ناوچوونی بە کۆمەڵی جۆرەها بوونەوەر لە نێو دەریاکانی زەویدا ڕوودەدات سێم شت خوا نەخواستە بەسەر زەوی دادێت نەمانی گوشاری هێزی چێشکردنی مانگ لەسەر کاکلی زەوی واتە سەنتەری زەوی کەوەکو باسمان کردیە بارستەیەکی گەرمی ئاسنی تواوەیە ئەگەر هاتوو مانگ دوورکەوتەوە تەماشا دەکەین ئەو کاریگەری کە بە درێژایی 4 ملیار و 500 ملیۆن ساڵی ڕابردووی مانگ هەیبووە لەسەر کاکلی زەوی نامێنێ بەنەمانی چێشە و نائارامی دروست دەبێت و دەبێتە هۆی شڵەژان و نانەوەی کارەساتی گەورەی تەقینەوەی گرکانەکان لە شوێنی چاوەڕوان نەکراو یان زیندووبوونەوەی گرکانە خامۆشەکان و هەروەها ڕوودانی بوومەلەرزەی وا بەهێز کە بە هیچ شێوەیەک زەوی حاڵەتی وای بەخۆوە نەبینیوە سوارم شت کەش و هەوای زەوی بە تەواوی تێک دەچێت چونکە بوونی مانگ بۆتە هۆی پارێزگاریکردن و مانەوەی ئاستی لاری تەوەری خولانەوەی زەوی بە ڕێژەی 23 پلە و نیوی خۆی سەیر کەم بەڕێزان کاتێک کە زەوی بە دەوری خۆردا دەخولێتەوە تەوەری خولانەوەکەی بە ئاستی 23 پلە و نیو لارە ئەو لاریە وا دەکات کە تیشکی خۆر لەسەر زەوی بە شێوەیەکی یەکسان دابەش بێت و چوار وەرزەکانی ساڵ لێوە دروست بێت کە بەو شێوەیە ئێمە ئێستا دەیبینین بەنەمانی مانگ لە پڕێکەوەگە دوورکەوێتەوە ڕەنگە تەوەری خولانەوەی زەوی زۆر زیاتر لار بێتەوە
یان ستونی ببێت کە لە هەردوو حاڵەتدا گۆڕانکاری مەزنی مەترسیدار لە ریتمەکانی کەش و ئاو هەوا لەسەر زەویدا ڕوودەدات و هەروەها دابەشبوونی پلەکانی گەرمای کە ئێستا ئێمە هەستی پێدەکەین بە تەواوی لەدەست دەچێت تاوای لێ دێت ڕووبەرێکی زۆر فراوان لە جیهاندا یا ئەوە تا دووچاری هاوینێکی بەردەوام دەبێ یا لایەکی دیش دووچاری زستانێکی بەردەوام دەبێ و ژیان لەسەر زەوی نامێنێ و خوانە خواستە قات و قوڕی گشتگیر هەموو جیهان دەگرێتەوە ئەگەر مانگ لە زەوی دوورکەوێتەوە لە پڕێکەوە چی ڕوودەدات ماوەی شەو و ڕۆژ لەسەر زەوی کورت دەبنەوە چونکە بەبێ بوونی مانگ و گوشاری هێزی چێشکردنی مانگ و ئەو بارستەیە کە هەیتی وا دەکات ئەگەر دوورکەوێتەوە زەوی خێراتر بە دەوری خۆیدا دەخولێتەوە بەمەش هەموو ساڵنامە و کاتەکانمان کۆتاییان پێدێت ئەمەش بێگومان فەوزایەکی گەورەی جیهانی دەنێتەوە هەروەها لێرەشدا ئەوەمان لە یاد نەچێت کە گۆڕانکاری گەورە دیسان ڕوودەدات لە ماوەی بەرکەوتنی ناوچەکانی جیهان بە تیشتی خۆر ئەگەر ئەو حاڵەتە ڕووبدات ئەوە گۆڕانکاری نامۆ لە پلەکانی گەرما لەسەر ڕووی زەویدا سەر هەڵدەدەن ئینجا لە کۆتاییدا بەڕێزان بیننە پێشچاوی خۆتان ئاسمانی شەو چیتر بەو کەوان و هیلال و تابانە جوانە دڕفێنەی مانگ نەڕازێتەوە بەڕاستی ئاسمانێکی نامۆ و ناهەموار و تاریک و خەمۆچی دەبێت کەواتە ئازیزان هەرچەندە نیعمەتەکانی خوای گەورە بژمێرین کە بەسەر ئێمە و هەسارەکەماندا هەیە کۆتاییان نایێت باسی موشەکە چینیەکەمان کرد کە بەداخەوە بەشێکی لە کۆنترۆڵ دەرچووە ئێستا کە زانایان تا ڕادەیەک دڵنیاییان داوە کە ئەو پاشماوەیە ناکەوێتە سەر شوێنە ئاوادانیەکان پێدەچێت بەرەو زەریای هیندیەوە بڕوات بەڵام لێرەدا ئەو خاڵە زۆر گرنگە کە ئەوەیە بۆشایی ئاسمان لە دەرەنجامی حاڵەتێکی ئاوا و چەندین دیکەی پێش و پڕ بووە لە زبل و خاشاکی کانزایی مەترسیدار کەواتە دوای ئەوەی ئێمە سەرزەویمان پیس کرد دەریاکانمان پیس کرد ئەوە تا بۆشایی ئاسمانیشمان پیس کردەوە بەداخەوە لە بەرزایی 1287 کیلۆمەتر لە سەرئاستی ڕووی زەویدا بە تایبەتیش لە ناوچە ناسراوەکان بە خولگەی نزم هەزارها مانجی دەستکردی زۆرا و زۆر لە قەبارە و سروشتی کارکردنیان بە دەوری زەویدا دەخولێنەوە بەڵام ماوەیەکی زۆریشە زانایان ئاگادارن کەوە ئەو مانگە دەستکردانە بە تەنها نین لەو نێوەندا بەڵکو سەدان هەزار پارچە و پاشماوەی مانگە دەستکردە کۆنەکان و موشەکەکانیان لە نێو بۆشایی ئاسمانی ئەوێدا وەک بڵێ کردۆتە گۆڕەپانێکی گەورە و فراوان و زۆر مەترسیداری کۆبوونەوەی زبل و خاشاکی بۆشاییگەری پێشبینی دەکرێت لە ماوەی چەند ساڵێکی داهاتوو ژمارەی مانگە دەستکردەکان بگاتە 20,000 ئەوەندەی کە ئێستا هەیە وە گشتیان واتە گشتی ئەو مانگە دەستکردانە لەو زۆنەدا بە دەوری هەسارەکەماندا دەخولێنەوە کە ئەمەش 10,000 ئەوەندەی ئەو مانگە دەستکردانن کە لە کۆتایی پەنجاکانەوە تا ئێستا ڕەوانەی بۆشایی ئاسمان کراون ئێستا ئەو پاشماوانە کە بە سپەیس جەنکس ناسراواتە پاشماوەکانی بۆشایی ئاسمان بریتین لە پارچە ئاسن و ئەلمنیۆم و نیکل و سیلیکۆن و شوشە و پلاستیک هەتا دوایی هەر هەموویان بە سەربەستی و بە خێراییەکی 1,000 زۆر لەگەڵ مانگە دەستکردەکان بەیەکەوە بە دەوری زەویدا دەخولێنەوە ئەو پارچە بچووکانە هەڕەشەی جددی لەسەر سەلامەتی خودی مانگە دەستکرد و کەشتیە ئاسمانیەکان دەدات تەنانەت ئەوانەی وەک تلسکۆبی ئاسمانی هابڵ یان وێزگەی ئاسمانی و دەوڵەتی کە بەردەوام کەشتیوانیشی تێدایە ئەوە زۆر مەترسیدارە حاڵ گەیشتۆتە ئەوەی کە چەچی ئاسمانی ئەمریکی ئێستا بە وردی بە دواداچوونی بەردەوام بۆ نزیکەی 23,000 پارچە کانزا دەکات کە قەبارەیان بە قەدەرایی تۆپێکی تێنسن و هەر هەمووشیان بریتین لە پاشماوەی موشەک و کەشتیە ئاسمانیە کۆنەکان هەندێکیشیان لەسەر زەویەوە لە ڕێگەی پرۆگرامی سەربازی ئاشکرا و نهێنیەوە لە ئاسمانەوە ئەو مانگە دەستکردانە تەقینراونەتەوە بۆ ئەوەی چیتر لە خزمەت نەمێنێتەوە ئێ پاش تەقینەوەی ئەو پارچانە هەمووی پەرش بڵاو دەبنەوە یانیش لە دەرەنجامی بەریەکەوتنی نێوان ئەو مانگە دەستکردانەوە دروست بوونە
جێگای ئاماژە بەڕێزان. خێرایی ڕۆیشتنی ئەو پاشماوانە دەگاتە سنووری 27358 کیلۆمەتر لە کاژێرێکدا. بەم واتایە کەوە بۆ نمونە پارچەیەک ئەلمنیۆم بە پانتایی 1 سانتی متر بەهێز و کاریگەری پارچە کانزایەک لە بۆشایی ئاسماندا دەڕوات کە کێشی یەکسان بێ بە 180 کیلۆگرام و بە خێرایی 96 کیلۆمەتر لە کاژێرێکدا بڕوات. کە بێگومان بە هەر تەنێکی دیکەی ئاسمانی بکەوێت هەر چەندە قەبارەشی زۆر بچووکە ئەوە زیانێکی زۆر گەورە دەنێتەوە. لەنێو بۆشایی ئاسماندا بەڕێزان چەندین شوێنی ناودار هەن. وەک چۆن لەسەر نەخشەی جیهانی چەند ناوچەیەک هەن کە ناودارن و لە ڕووی گەشتیاریەوە خەڵکێکی زۆر سەردانی دەکات و لەسەر نەخشەدا دیارن. لە هەمان حاڵەتی بۆشایی ئاسمانیشدا هەندی شوێن هەن کە فەلەکناسان ناتوانن بوەستن لە وێنە گرتنی، بەڵکو بەردەوام ئارەزوومەندانیش تەلەسکۆبەکانیان تەرخان دەکەن بۆ گرتنی وێنەی ئەو شوێنە کە بە ستوونەکانی خەڵق ناسراوە، پیلارس ئۆف کریەیشن. پیلارس ئۆف کریەیشن یەکێکە لە ناوچە هەرە ناودار و سەرنجڕاکێش و سەرسوڕمانەکان کە بۆ یەکەم جار لە ڕێگەی تلسکۆبی ئاسمانی هابڵەوە وێنەی دڕفێن لێوەرگیراوە. ئەو بەشەی کە لە ناوەڕاستی خوارەوە دەبینن ئاماژەی پێدەدەین ئێستا دیمەنەکە گەورەتر دەکەین، زیاتر ڕوون دەبێتەوە. ئەم بارستاییە لە جوانی بە مەودای 5700 ساڵی ڕووناچی لە زەویەوە دوورە و لە ڕووی زانستیەوە ناسراوە بە میسیە 16 یان M16. چارل میسیە فەلەکناسێکی فەرەنسی بوو، 200 ساڵ پێش ئێستا نەخشەی ئاسمانی بە تایبەتی ئەو تەنانەی هەموو دەستنیشان کردبوو. M16 لە بنەڕەتەوە بریتیە لە پەڵەگاز و تۆز و خۆڵێکی گەردوونی زۆر مەزن، مۆڵگەی لە دایکبوونی تازەترین و گەرمترین ئەستێرەکانە. بۆیە فەلەکناسان لەسەر ئاستی جیهانی ناویان لەم شوێنگێناوە کارگەی بەرهەمهێنانی ئەستێرەکان. ئازیزان، ئەگەر سەیری لووتکەی ئەو وێنەیە بکەین، تەماشا دەکەین ناوچەی گەش و ڕوونا کە هەیە بریقەدارە. ئەو ناوچانە ئەستێرەی تازە لەدایک بوویان لە نێودا دروست دەبێت. لەنێو ئەو بارستەیە بە گشتی کە پێکاتوە لە گاز و تۆز و خۆڵ 1700 سەرچاوەی زۆر بەهێزی دەرچوونی تیشتی ئەکس لە نێویاندا هەن کە لە سەدە 70 ئەو سەرچاوانە کە تیشتی زۆریان لێوە دەردەچێت دەرکەوتووە ئەستێرەی تازە لەدایک بووی زۆر گەرمن و لەنێ ئەو پەلەگازە مەزنەدا دەردەچێ و هەندێکی دیکەش لەو ئەستێرانە هێشتا لە قۆناغی کۆرپەین کە ناسراوە بە پرۆتۆستار. دیقەت بدەنێ بەڕێزان، لە هەندێک شوێن گۆپکە دەرچووە لە ئەو پەلەگازە مەزنە. ئەو شوێنانەی کە گۆپکەکانیان لێ دەرچووە ئەوانە ئەستێرەن تازە لەدایک دەبێت بەهۆی هێزی چێشکردنی خۆیان مادەکان لە دەوروبەری خۆیاندا کۆ دەکەنەوە و لە داهاتوودا دەبێتە خاڵێکی گەش و لەوێ ئەستێرەکان دروست دەبن. دوای سوودوەرگرتن لەو گرتانە بۆ بەرهەمهێنانی دیمەنی سێ ڕەهەندی یەکجار زۆر سەرنجڕاکێش و هەروەها دەگمەن بۆ ئەو بارستە گاز و تۆز و خۆڵیانە، بسپۆڕان ئەوەشیان ڕاگەیان کەوا بە پێوانە گەردوونیەکانەوە تەمەنی ئەم ستوونانەی کە بینیمان ئاوا بەرز بۆتەوە کورتن و پێشبینی دەکرێت ڕەنگە دوای 3 ملیۆن ساڵی دیکە ئەو ستوونانە بە تەواوی لەناو بچن. کۆتایی بڕگەی ئەمجارە، ڕۆژی هەموو لایەکتان قبول بێ و خواتان لەگەڵ.